باس لە ڕێزگرت نەکەین، زۆر باس لەوە دەکرێت وردە وردە خەریکە، یانی خەریکە ناڵێین هەیە، هەندێک دەڵێن گەورە بچووکی نەماوە، هەندێک دەڵێن بابەتی ڕێز کەم بۆتەوە، هەندێک دەڵێن لە نێوان دوو هاوڕێدا بابەتی ڕێز و ڕێزگرتن لە یەکتر کەم دەبێتەوە. ڕێزگرتن بۆ خۆی بەهرەیەکە یان دەبێت کەسەکان لە منداڵیەوە فێر بکرێن لە خانەوادەوە بۆی بمێنێتەوە؟ چواردەور چ کاریگەریەکیان هەیە لەسەر بابەتی ڕێزگرتن؟ هەموو ئەمانە دەکەینە پرسیار و ئاڕاستەی میوانەکەمانی دەکەین. زۆر بەڕێز عەدنان ساڵحی توێژەری کۆمەڵایەتی لە ستۆدیۆیە وەڵامی ئەداتەوە. کاک عەدنان بەخێر بێی. بەیانی باش کاک عەدنان. بەخێر بێی سەرچاوان. کاک عەدنان ڕێزگرتن بەشێکە لە کەسێتی مرۆڤ یانی دروست دەکرێ یان شتێکی خۆڕسکە یان دەگوازرێتەوە لە باوانەوە بۆ منداڵەکە؟ سوپاستان ئەکەم دیارە بەیانیتان باش و بەیانی بینەران باش. دیاردە، خەسڵەت، سروشت، مامەڵە، قەناعەت، بیرکردنەوە لای تاک، ڕەفتار، ئاکار، هەڵسوکەوت، ئەکرێ پۆلێنی بکەین و چەند بەشێک دەستنیشان بکەین. هەندێکی جیناتە بۆماوەییە، هەندێک پەروەردەیە، هەندێک فەرهەنگە، هەندێک ڕامان و بیرکردنەوەی کەسەکەیە. هەموو ئەم هەندانە تێکەڵەبن. کە تێکەڵ بوون کەسایەتی دروست دەکەن. بۆ کەسایەتی ئینسان شتێک نییە قیاس بکرێ، پێوانە بکرێ، دیاری بکرێ. بۆ نموونە حەجمی هەبێ، ئەندازەی هەبێ، قەبارەی هەبێ. ئەوەی لای ئیمانویل کانت کە باس لە فەلسەفەی جوانی ئەکا، لەوێ جەخت دەکاتەوە سەر ئەوەی کە ئەندازە و قەبارە و دیاریکراوی نییە. ڕێزگرتنیش یەکێکە لە بەها مەعنەویەکان، یەکێکە لە بەها ڕوحیەکان، یەکێکە لەو بەها مەعنەویە ڕوحیە خەسڵەتیانە لای تاک، لای کۆمەڵگە، لای خێزان، لای کەسەکان ئەوەیە کە لە مامەڵەیان ڕەنگەداتەوە. هەندێک جار لە شوێنێکا ڕێزگرتن وا دروستە بێ لە نیگای چاوێکا تۆ درک بە ڕێز بکەی، لە هەندێ شوێن هەنگاونان تۆ درک بە ڕێزەکەی، لە هەندێ شوێن گفتوگۆ تۆ درک بە ڕێزەکەی، لە هەندێ شوێن لە بێدەنگیا تۆ درک بە ڕێزەکەی. بەڵێ لە هەندێک شوێن لەوەیە لە هاوارکردن سنوور بۆ دانان تۆ درک بە ڕێز بکەی و لە هەندێ شوێن لەوەیە تۆ بە سزا درک بە ڕێز بکەی، چونکە کاتێک ڕووبەڕووی لایەنێکی جینائی تاوانە بیتەوە لەوێ دادوەرێک هەڵەسێ بە دادگایی کردن و سزادانی کەسەکە ئەوە بەخشینەوەی ڕێز و عەدالەتە، چونکە گەر بێتو ئەو ڕێز و عەدالەتە نەبێ هەڕەمەکی دروست دەبێ، نابەجێیی دروست دەبێ، تێکچوونی شیرازە دروست دەبێ، ئینجا شیرازەکە شیرازەی خێزان بێ، لەسەر ئاستی تاک بێ، لەسەر ئاستی خێزان، لەسەر ئاستی کۆمەڵ بێ. لەبەرئەوە ڕێزگرتن پۆلێن ئەکرێ لە شوێنەکانا ئێمە درکی پێ ئەکەین. هەر ئەوەی کە بۆ نمونە لە بابەتی زمانەوانیەکانا ئەڵێن سیاق و ژینگە زۆر دەورە بینێ، ئەتوانین بڵێین بۆ ڕێزگرتنیش سیاق و ژینگە زۆر دەورە بینێ، ئێمە لە کوێیا مامەڵەیەکی ڕێز ڕێزنامە یانی جوان جوان یانی ئینسانیەت و بەهای مرۆڤایەتی بەهای پڕ لە ڕێز و لە هەندێ شوێن ئەوەمان لە بیر نەچێ هەندێک جار شێوازی ڕێزەکە ئەگۆڕێ. ئێستا مامەڵەیەکی پڕ لە ڕێزی من لەگەڵ بەڕێزتان کە هاوڕەگەزی خۆمن، لەوەی هەمان مامەڵە لەگەڵ خاتوو ئەژینا بکەمەوە ئەو پڕ لە ڕێزە نەبێ، چونکە ڕەگەزی گۆڕا، بیرکردنەوەی گۆڕا، چوارچێوەی ئەرک و مافەکانی ئەو گۆڕا، چونکە هاوڕەگەزی خۆم نییە، ئەگەرچی هاومرۆڤین، هاوسۆزین، هاو هاومافین. هاو ئینسانیەتین هاو ئەوانەین لەبەرئەوە بزانین لە کوێ ئێمە مامەڵەیەکی پڕ لە ڕێز و پڕ لە ئیحترام و پڕ لە جوانی و پڕ لە بەهای باڵای مرۆڤایەتی دەکەین بۆیە لەو مەوقیعانەیە ئێمە ئەبێ درک بەو مامەڵە پڕ لە ڕێزەیە زۆر باشە کاک عەدنان کەواتە ڕێزگرتن وەکو ئێستا باسێکی جوانت بۆ کرد بەپێی شوێن بەپێی کات بەپێی جۆری ئەو کەسەی کە قسەی لەگەڵ ئەکەی بەپێی تەمەن بەپێی ڕەگەزەکە گۆڕانکاری بەسەرا بەپێی ژینگە بەپێی نەریتی کۆمەڵگا. بەڵێ ئەمانە هەموو گۆڕانکاری بەسەرایە بێگومان فێربوونی هەر یەکێک لە ئەوەی کە تۆ لە چ شوێنێکی بە چ شێوازێک گفتوگۆ لەگەڵ بەرامبەرەکەت بکەی لەگەڵ ڕەگەزی بەرامبەرت لەگەڵ کەسانی لە خۆت گەورەتر پێویستی بەوە هەیە کە ڕێکخستنێکی تەواوی بۆ بکرێ، ئەم فێرکردنە پێویستە لە چ تەمەنێکەوە لە خێزانا گرنگی پێ بدرێت؟ چونکە وەکو ئاماژەت پێ کرد دەستپێکی دروستبوون و فێربوونی ڕێزەکە لە خێزانەکەتەوەیە، کە خێزانەکەت بە شێوازێکی باش ئەم بابەتانەیان فێری تۆ کرد، دواتر تۆ کە لە کۆمەڵگە مامەڵە ئەکەی بە دڵنیاییەوە ڕەنگ ئەداتەوە لە هەڵسوکەوت و ئاکاری تۆ. ئەمە پێویستە لە چ تەمەنێکەوە فێری نەوەکان یاخود مناڵەکانی خۆتی بکەی بۆ ئەوەی دواتر نەوەیەکی تەندروست پەروەردە بکەی لە ئێمە ئەگەر سوود لە قوتابخانە دەروونییەکان، قوتابخانە کۆمەڵایەتیەکان وەربگری، هەر قوتابخانەیەک، هەر مەدرەسەیەکی دەروونی یا کۆمەڵایەتی یا فەلسەفی یا ئاکاری یا با بڵێین ئایینی، چونکە کۆمەڵگەی ئێمە کۆمەڵگەیەکی ئایینییە، کۆمەڵێک بەها و ڕەوشتی باڵامان لە ئایینەوە وەرگرتووە. هەموو ئەم قوتابخانە ڕەئێکیان داوە، بۆچوونێکیان هەیە لەسەر پەروەردە، لەسەر ئاکاری تاک، لەسەر ڕەفتاری تاک، لەسەر بیرکردنەوەی تاک، لەسەر کۆمەڵگە، لەسەر ژینگە، لەسەر خێزان. یەکێک لەو قوتابخانانە پەروەردە و ئاکار و ڕەفتار ئەبەستێتەوە بە ژینگە و بە کۆمەڵگە. بۆ نموونە قوتابخانەی ئاکاری لای قوتابخانەی ئەمریکی جۆن واتسن ئەوەی کە ئەڵێ تاک هەرچی ڕەفتار و بیرکردنەوە و هەڵسوکەوتی هەیە لە کۆمەڵگەوە و لە ژینگەوە وەری ئەگرێ. قوتابخانەیەکی تر ئەڵێ جینات و بۆماوەییە، قوتابخانەیەکی تر ئەڵێ پەروەردەیە، قوتابخانەیەکی تر قوتابخانەیەکی تر یا قوتابخانە کۆمەڵایەتیەکان. ئێمە گرنگەکە ئەوەیە بێین کاکڵەی ئەم قوتابخانانە وەرگرین لە هەر کامێکیان جوانیەک بێنین جوانیە گشتیەکە دروست بکەین. لەبەر ئەوە تاک تا ئەو شوێنەی کە ئەوەی کە پەیوەندی بە خۆیەتی ئێمە ناکرێ بۆ نموونە سروشتی تاک فەرامۆش بکەین هەر لە ماڵێکا ئەگری سەیرەکەی چەند خوشک و برایەکن لە یەک خێزان لە یەک ژینگە لە یەک پەروەردە لە یەک دایک و باوک لە یەک نەسلن بەڵام تایبەتمەندیان جیاوازە کەسێ هێمن کەسێ ناهێمن ها کەسێ هەڵەشە کەسێ زوو بڕیاردەر کەسێ درەنگ بڕیاردەر کەسێ زۆر قسەکەر کەسێ کەمدوو ئەمانەمان هەن بەڵام لە کۆتاییدا ئاڕاستەکردنی قوتابخانە و پەروەردە و خێزان و کۆمەڵگە کاریگەری لەسەر تاک هەیە. لەو ناوەندی وەرگرتنانەوە مژینی ئەو وەرگرتنی ڕەفتارانەوە کە لای تاک دروست ئەبێ بەڕاستی خێزان ڕۆڵێکی کاریگەر ئەگێڕێ ئەگەر مەبەستمان بێ و ڕۆڵێکی کاریگەر ئەگێڕێ لە ئاراستەکردنی خراپ و کۆمەڵگە ڕۆڵێکی کاریگەر ئەگێڕێ و قوتابخانە، قوتابخانە وەکو مەدرەسە، وەکو ناوەندەکانی خوێندن، کەناڵەکانی ئایین، ناوەندە ئایینیەکانی ئێمە ڕۆڵێکی باش ئەگێڕن لە وەرگرتنی تاک، بۆ ئەمە زۆر جار و لە زۆر شوێن من ئەم نموونەی باندۆرام هێناوەتەوە، گەورە زانای ئەمریکی لەوێ دوو کۆمەڵە مناڵی کردووتە دوو ناوەندی جیاواز و لە دانەیەکیانە فلیمی شەڕی بۆ لێداون، فلیمی شەڕ و عیسابی و حەرب و پیاکێشان و لێدان و کۆمەڵێکیان فلیمی برایەتی خۆشەویستی زمانی گفتوگۆ. دوایی سەیرەکا مناڵەکان لاسای فلیمەکە ئەکەنەوە. بڕوایت هەبێ من تەوەقوعم ناکرد ئەمڕۆ کە ئێمە ئەم بەر نامەیە بکەین. سێ ڕۆژ لەمەو پێش مناڵە بچووکەکەی ئێمە مامە یارسان تەمەنی شەش ساڵە، ئەمساڵ چتە بەر خوێندن، گوێم لێ بوو لە تۆڕە کۆمەڵایەتیەکانەوە گوێی لە بەرنامەیەک بوو لە ماڵەوە بووم بەر لە ناو بەرنامەکەی ئەیوت ئەزانن کێ ڕقی لە موسڵمانان و ئیسلامە کە دیار بوو کەسەکە ئەو کەسە کاریکینەکە ئەکتەرە کۆمیدیەکەی اینەکە مستەر بین مستەر بین مستەر بین ئیتر من لە خیاڵم دەرچوو گوێم لێ بوو ئەو گوێی لێ بوو چەند سەعاتێک دوایەوە وتی باوە کێ ڕقی لە موسوڵمانانە؟ وتم وەڵا کوڕم نایزانم بۆ یەعنی کەسێک ئەوەی حەزی پێ نەبێ؟ وتی باوە مستەر بین. بە خێزانمم وت بە پەیمان وتم هاها چۆن بەڕاستی ئێمە کەناڵەکانی ڕاگەیاندن ئەگەر بمانەوێ تاک پەروەردە بکا چۆن ئەم مناڵە وەری ئەگرێ؟ لەوەیە من دە جار پێم بوتبا کە باوکیم لێ وەرنەگرتبا کەسێکی تر بیوتە بەڵام ئەو ناوەندانە ها مناڵ زۆر ئەیمژێ بۆیە پێی سەرسامە. بۆیە کاتێک کە ئێمە ئەو ناوەندە وەرگرتنانە لەو قۆناغەیا بزانین تاک بە چی سەرسامە، لەو کەناڵەوە ئێمە پەروەرد و مەهامە گرنگەکانی خۆمانی پێ بگەیەنین. باشە کاک عەدنان، بابەتەکە زۆر جوان ڕۆچویتە ناوی، بەڵام ئێستا دوو ئاڕاستەی بیرکردنەوەش هەیە، ئاڕاستەیەک کە ئەوانەی دوێنێن باو و باپیرانمان، ئاراستەیەک ئەم گەنجە تازانە و منداڵە تازە و نەوە نوێیەی کە یەت یانی زۆر ئەوترێت بۆ نمونە تا ئێستاش ئەو جیلەی کە هەیە بۆ نمونە ئەڵێ تا ئێستا لە ڕووم نایە لە بەردەم باوکما پێش درێژ کەم بۆ نمونە تەنانەت هەندێک وشە و دەستەواژەی هەر بەکاری بێنم هەندێ هەڵسوکەوتی هەر بەکاری بێنم ئێستا کرانەوەی سەردەم بەهۆی تەکنەلۆژیا و بەکارهێنانی ئەم تۆڕە کۆمەڵایەتیانە و ئەمانە کاریگەری کردووتە سەر بابەتی ڕێز، ئاکاری ڕێز کەمی کردۆتەوە یان نەخێر ژینگەکە و گۆڕانکاری بەسەرا هاتووە، بنەمای ڕێزگرتن ئێستا شتێکە دوێنێ شتێکی تر بوو. ئەگەر کات دەرفەتمان بێ ئەم پرسیارە بکەینە پرسیارێکی شمولی گشتی ئەلێرەیا بەرنامەکە کۆتایی پێ بەڕاستی پرسیارەکە پرسیارێکی زۆر جەوهەری گرنگ بوو. یەعنی ئەوە ناکرێ پۆلێن بکرێ لەبەرئەوە ئەو کات کاتێک کە ڕووی نەهاتووە مامۆستاکەی لەم کۆڵان بووە لە کۆڵانێکی ترەوە ڕۆیشتووە ڕووی نەهاتووە لە بەردەمی گەورەیەکە ئەوە بکرێ. هەمووی ڕێز نەبووە، بەشێکی فەوتان و لەناوچوونی مافی تاکەکەش بووە، بەشێکی پێشێلکردنیش بووە. پۆلێنی شەرمیش بکەین. شەرم لەگەڵ ڕێزما، حاشا لە ڕووی جەنابتان و بینەران، شەرم و بێ ئەدەبی جیا بکەینەوە. ئێستە با تاک شەرم و ڕێز هەبێ، بەڵام با سنووربەزاندنی تیا نەبێ، بۆ نموونە ماف خوراندنیشی تیا نەبێ، بۆ نموونە ئەگەر کەسێک داوای مافی خۆی بکا ئەمە بێڕێزی نییە، ئەوە بێڕێزیە تەجاوزی سنووری بکەی، سنووری ببەزێنی، پێشێلی ماف و ئەرکەکانی سنووری بەرامبەرەکەت بکەی، ئینجا بەرامبەرەکەت گەورەیە یا بچووکە، نێرە یا مێیە، خوێنەوارە یا نەخوێنەوارە، بۆ نموونە عاقڵمەندە یان بەخشراوە، بۆ نموونە بە تەعبیرە کۆمەڵایەتیەکەی خۆمان پێی ئەڵێن شێت. هەر کامێک لەمانە بێ خۆ تۆ ناتۆ ناکرێ سنوورەکانی ببەزێنی کە سنوورەکانیت بەزان ئەو کاتە ئەچێتە ناو سنووری بێڕێزی لە شەرم جیا بکەینەوە بۆ نموونە لە زمانی عەرەبیا جوانتر پۆلێن کراوە لە کوردیا هەر شەرمی بۆ دانراوە بەڵام لەوێ اذا لم تستحی فاصنع ما شئت بۆ نمونە لەوێ باسی تەستەحیەکە استحیا باب خجل خجل شتێکی ترە بۆ نمونە تەستەحی وێستەحەکە شتێکی ترە شەرم جیایە حەیا جیایە بەڵام لە کوردی هەموو کراوە بە شەرم بۆیە یەک یەک وشەیەک لە ڕووی فۆرمەوە بەڵام لە ڕووی ناوەڕۆک و ماناوە جیاواز بۆیە لەو سەردەمە کۆنی پێشی ئێمەیە و سەردەمی ئێمە و سەردەمی دوای ئێمەش هەن بە پێشێلکردنی مافی تاکەکانیشی زۆر تیا بووە ئێستا ناوەندەکانی خوێندن بەشێک زۆر شانازی بە ناوەندەکانی خوێندنی پێشووەوە کەن لەسەر پەروەردە و شەرم و ڕێز، وەڵا ڕوومان نەئەهات مامۆستا وای لێ ئەکردین، کاکە خۆ من مەرکەزی شوڕتە نیە تۆ بڕۆ تاکی تیا فەلاقە بکەی. بۆ نموونە وەڵا ئەوەتا من پێگەیشتم لە سەرەنجامی ئەو پەروەردە زەبر و زەنگە، کاکە تۆ بڕۆ داتامان بۆ بێنە، ئەی چەند کەس وازی لە قوتابخانە و مەدرەسە و فێرکردن هێنا سەرئەنجامی ئەو زەبر و زەنگە، تۆ بێ بە داتا قسە بکەی. کاتێک لە ئێستە و لەم سەردەمەیا ئەڵێی کاکە شەرم و ڕێز نەماوە سەردەمی زوو، کاکە نا وانیە برا تۆ بێ بە داتا قسە بکەی چونکە ژینگە فراوانەوە بووە داواکاریەکان زۆرن کۆمەڵگە کراوەتەوە کلتورەکان تێکەڵ بوونە تەکنەلۆجیا هەیمەنەی گرتووە دەسەڵاتی گرتووە بەسەر جیهانا ئێمە ئاگامان لە ژینگە و لە کلتورەکانی ترە ڕۆژانە و بە لەحەزات و لە چرکەکانا ئاگامان لە پەروەردە و فەرهەنگی نەتەوە و زمان و کلتورە جیاوازەکانی ترە ئاگامان لە هەموویەتی هەموو ئەمانە تۆ ئەبێ داتا وەرگری بۆیە داواکردنی ماف لە لایەن مناڵێکەوە لە گەورەکەی خۆی ئەبێ ئێمە دەستخۆشی لێ بکەین ئەبێ ئەم تاکە مافی ئەوەی هەبێ کاکە تۆ بوا لەم نەکەی کاکە بۆ تۆ لە ئەمە لەگەڵ منا ئەکەی تۆ بۆچی بەم شێوازە لەگەڵ منا مامەڵاکەی ئەبێ دەست بهێنین بەسەریا و دەستخۆشی لێ بکەین کە ئەمە سنووردانانە بۆ ئەرک و مافی کەسەکە. باشە کەواتە جا کاک عەدنان کە باسی ما داواکردنی مافی خۆت بکەی بەس بتەوێت لە ئەو چوارچێوەی ڕێزە دەرنەچێت کە ئێستا ئاماژەت پێکرد و بە شێوازێکیش نەبێت کە بەهۆی شەرمکردنەوە تۆ بەشێک لە مافەکانت بخورێ واتە باڵانسێ بکەیت لەم نێوەندە پێویستەکات چۆن چۆنی بەڕێزەوە داوای ئەم مافە بکرێ یعنی بە شێوازێک بێ نا زمانی ئەو کەسانەی کە باوباپیرانی ئێمەن گلەییان هەبێ بڵێن لە ئێستا شەرم و ڕێز و حەیا نەماوە نە بە شێوازێکیش بێ ئەم جیلە لەو بەینە ئەها زەرەرێک بکەن و بەشێک لە مافەکانیان بفەوتێ. پێویستەکە لەم چوارچێوەیەیا چۆن چۆنی باڵانس لە نێوان ئەم دوو بابەتەیا بکرێ بۆ ئەوەی بتوانی کە بەو پەڕی ڕێزەوە داوای مافەکانی خۆت بکەی. نا کەباب. ئێمە ئەبێ قۆناغەکان جیا بکەینەوە، تەمەنەکان جیا بکەینەوە، قۆناغەکانی وەرگرتن جیا بکەینەوە، تەمەنەکانی وەرگرتن جیا بکەینەوە، مامەڵە لەگەڵ ڕەگەزەکان، مامەڵە لەگەڵ ئاستی تێگەیشتنی تاکەکان، هەموو ئەمانە بێ مامەڵەیەکی دروست بکەین، ئەم مامەڵەیەش پێویستی بە مەعریفەیەکی زۆر باڵا نییە، چونکە زۆربەی خەڵکانی ئێمە کاتێک گوێیان لەم گفتوگۆیەی ئێمە بێ لەوەیە بڵێن ئەمە کاکە خەڵکێکی خوێنەواری ئاست بەرزی مەعریفە باڵای ئەوێ، نا وانییە، پرۆسە کۆمەڵایەتیەکان، ئەم پرۆسە کۆمەڵایەتیانە ئێمە ئەتوانین کارلێکێکی کۆمەڵایەتی تەندروست بکەین لەگەڵ چواردەور و تاکەکانە، ئێمە ناکرێ هەمان مامەڵە بکەین لەگەڵ بۆ نمونە لەگەڵ با. کە کەوتمان پۆلێنی بکەین لەگەڵ تەمەنی مناڵ. کاکە ناکرێ پێداویستیەکانی مناڵ لە ساڵی یەکەمی تەمەنیا جیاوازە لە ساڵی دووەمی تەمەنی. ناکرێ تۆ هەمان مامەڵە بکەی. ساڵی یەکەمی تەمەن چاودێریی وردی دایک و باوکی ئەوێ. لەبەرئەوە تەنیا تۆ پڕکردنەوەی پێداویستیەکانی پڕەکەیتەوە و درک بەوەکەی کە ئەم تاکە پێویستی بە پڕکردنەوەی ئەو پێداویستیانەیە. ساڵی دووەمی تەمەنی پێویستی بە پڕکردنەوەی پێداویستیە مادی و پێداویستیە مەعنەویەکانە، ساڵی سێیەم پێویستی بە گۆڕینی مامەڵەیە، ساڵی چوارەم، ساڵی پێنجەم هەتا دوایی. ئینجا ڕەگەز، کاکە ڕەگەزی نێر لەگەڵ ڕەگەزی مێ جیاوازە. ئینجا ئاستی تێگەیشتنی تاکەکان. ناکرێ مناڵێکی پێشکەوتوو لەگەڵ مناڵێکی وەسەت لەگەڵ مناڵێکی دواکەوتوو هەمان مامەڵەی لەگەڵا بکەی. دایکان و باوکانمان بینیوە سێ مناڵی هەیە. هەمان مناڵی سێیەم هەمان مناڵی مامەڵەی مناڵە گەورەکەی ئەکا بۆ دایکی بەڕێز بۆ باوکی بەڕێز وەڵا ئەم مناڵەم ساڵی یەکەم پێی گرت ئەمە ساڵێک و چوار مانگە بۆ پێی نەگرتووە ئاخر تۆ ئەبێ جیاوازی لەگەڵ ئەما بکەی خۆ ئەمە کارگەی لە قوتونان نیە تۆ هەمان مناڵ بێنی ئەم لە ساڵێکا پێی گرت لە ساڵێکا پێ بگرێ لە ساڵێکا فێر قسە بوو لە ساڵێکا فێر قسە بێ لە ساڵێکا هەموو شتێکی زانی لە ساڵێکا هەموو شتێک بزانێ ئینجا مناڵ هەیە پێشکەوتووە زرنگە وریایە مناڵ هەیە دواکەوتووە مناڵ هەیە وەسەتە پێویستی بە مامەڵەیەکی ترە باشە ئینجا مناڵ کە کەمێک تەمەنی هەڵکشا پێویستی بە مامەڵەیەکی تەندروستە ئەم دایک و باوکە ئەم خێزانە ئەم کۆمەڵگەیە لەگەڵیا بیکەن کاکە وەرەگرێ ئەمە لە قۆناغی وەرگرتنایە لە قۆناغی لاسایی کردنەوەیایە تۆ ناکرێ مناڵێکی سێ ساڵ بێی بە زمانی گفتوگۆ تێی بگەینی مناڵێکی سێ ساڵ پێویستی بەوەیە لەبەرچاوی مامەڵەی جوان بکەیت ئەویش لە تۆی وەرگرێ مناڵێکی دوانزە ساڵ پێویستی بە زمانی گفتوگۆیە و مناڵێکی پانزە ساڵ پێویستی بە زمانی گفتوگۆی باڵای جیاوازترە لەبەرئەوە ئێمە ئەم مامەڵانە ناکەین هەمان مامەڵاکەین لەگەڵ ڕەگەزی نێر لەگەڵ ڕەگەزی مێ لەگەڵ مناڵی دواکەوتوو مناڵی پێشکەوتوو جیاوازیە تاکە کەسایەتیەکان ئێمە ڕەچاو ناکەین کاکە گیان ئەفلاتون لە کتێبەکەیا باسی جیاوازی تاکە کەسی ئەکا باسی جیاوازی و قۆناغ بەندی کۆمەڵگەکانمان بۆ کا کاکە لە ئاینی ئیسلامە باسەکا لە ئاینە وەزعیەکانە ئاینی زەمینەکانە باسەکا لە فەلسەفە باسەکا لە فکر لە ئەدەبیات لە فەلسەفە لە کۆمەڵناسی لە دەروونناسی باسی ئەمانە ئەکا ئێمە ئەمانە پۆلێن ناکەین هەمان مامەڵە ئەکەین هەمان ئەو مامەڵەیەی جەنابت ئاماژەت پێ کرد مامۆستا ژین ئاماژەی پێ کرد یەعنی سەیر ئەکەی لە ساڵی 40 و پەنجاکانا شێوازەکان چۆن بۆ تۆ دێ هەمان مامەڵە لەگەڵ تۆی ئەکا کاکە سەردەم گۆڕاوە ژینگە گۆڕاوە بیرکردنەوە گۆڕاوە مامەڵە گۆڕاوە کاکە فۆرمەکان گۆڕانکاری بەسەرا هاتوون ناوەڕەکەکان بەسەرا هاتوون مەبەست و ئامانجێکی دیاریکراومان هەیە مەبەست و ئامانجە دیاریکراوەکان ئەوەیە کە تاکێکی تەندروست کۆمەڵگەیەکی تەندروست ژیانێکی بەختەوەرمان هەبێ بەڵام تۆ بە چ ڕێگەیەکە ڕۆی ڕێگەی دروستمان زۆرن، با ئێمە لە ڕێگە دروستەکانەوە بۆی بڕۆین، لەبەرئەوەی ئێمە گەورەکانمان کە ئێمەی گەورە ئەگرێتەوە تاوانێکی زۆر ئەنجام ئەدەین بەڕاستی دەرحەق بە خواری خۆمان ناتوانین ئەو مامەڵانەی ئێمە لەگەڵا بکەین زۆربەی ڕووداوەکان ناچینەوە سەر بنبەست و ئەنجامدەر و هۆکارەکانی ڕووداوەکان دێین لەسەر ئەنجامی ڕووداوەکان قسە ئەکەین هەمیشە. باشە ڕێزگرتن جۆری هەیە وانیە کاک عەدنان؟ یانی ئەو ڕێ بەڵێ ئامە. ڕێزگرتنی داب و نەریتە، ڕێزگرتنی کلتورتە، ڕێزگرتنی بەرامبەرتە، یانی بنەماکەی ئەکەوێتەوە سەر چی؟ یانی زۆر جار ڕێزگرتن بە دیوێکی تر لێکەدرێتەوە، یانی کەسی بەرامبەر بە دیوێکی تر ئەم شتە ئەخوێنێتەوە، لە کۆمەڵی خۆمانا ئەم شتە زۆر زۆر بەدی ئەکەین، بەڵێ. یانی کەسێک کە بیەوێ ڕێز لە کەسی بەرامبەر بگرێ چی بکاتە پێوەر بۆ ڕێزگرتنەکەی؟ تەمەن بەسە بە تەنیا؟ ئەزموون بەسە بە تەنیا؟ لەوەی ئەگەر بڵێین تەمەن بەسە، کەسێک بڵێ وەڵا کاکە ڕۆژانە من خەڵکێکی بە تەمەنی ڕیش سپی ئەبینم، سوکایەتی و تەجاوزی سنووری ئەکرێ بۆ وانیە؟ ئەگەر ڕەگەز بکەینە قیاس و پێوەر لەوەیە زۆرجاران بە ڕەگەزە جیاوازەکان ڕەگەزی نێر و مێ، ئەگەر مەعریفە و سەقافە هەموو ئەمانە لەوەیە ئەمانە نەکرێتە پێوەر بەڵام، ئەکرێ بکرێتە پێوەرێکی لاوەکی. ئەوەشمان بیر نەچێ هەندێک جار هەندێک بێڕێزی پەیوەندی بە خۆمانەوەیە تۆ ناکرێ هەندێک بێڕێزی هەیە پەیوەستی کیتەوە بە سنوور بەزاندنی بەرامبەر خۆ ئەبێ تاکەکە خۆشی ئیحترامی خۆی بگرێ کۆمەڵگا بێ خۆی ئیحترامی خۆی بگرێ خۆ ناکرێ تۆ بۆی ڕێ هەموو شتێک بکەیت بەیانی تاکێک بێنین تەمەنی زۆرە هەموو مامەڵەیەک بکا بڵێ کاکە لەبەروی تەمەنم هەیە تەجاوزی سنورم نەکرێ کەسێکی مەعریفی کەسێکی خوێنەوار کەسێکی دەسەڵاتدار لە ئەنجامی هەموو ئەمانە کاردانەوەکان دروست دەبن ئەی کار و کاردانەوە یەعنی چی بۆ نمونە کاتێک کە لە پێناسەی کار و کاردانەوەیە باس ئەکرێ ئەگەر ئەلێ تۆ تۆپێک بێنی بکێشی بە دیوارێک هەر تۆپێکت بۆ ئەگەڕێتەوە بۆیە هەندێک جار سنوری ڕێز پەیوەستە بە خۆمانەوە. هەر ئەوترێ ڕێزی خۆت بە خۆتەوەیە ئەو بابەتەش هەیە. بەشێکی بە بەرامبەرەوە، بەشێکی بە ژینگە، بەشێکی بە چواردەورەوە. ئەوەی کە جەنابت ئاماژەت پێ کرد بە بڵێ سنووری شێوازی ڕێز، سنووری ڕێز، ماهیەتی ڕێز، بڵێ هەموو گۆڕانکاری بەسەرا دێن و هەندێک جار تو سەیری مامەڵەکان بکە. ئێستا ئەگەر جەنابت لە نیگای چاو و بزەیەکا چی بە من ئەڵێی؟ ئەی گەر چاوت بە تۆزێک بە تووڕەییەوە چی بە من ئەڵێی؟ ئەگەر ڕووت وەرگێڕی لە من چیم پێ ئەڵێی؟ ئەگەر سێ جار پرسیار کەم و بێدەنگ بووی چیم پێ ئەڵێی؟ ئەگەر زۆر ناڕەحەت بووی چیم پێ ئەڵێی؟ ئەگەر گفتوگۆت لەگەڵم کرد چیم پێ ئەڵێی؟ ئەگەر هەر هاتوو لە پرسیارەکانی خۆمەوە هەر پرسیارم کرد جەنابت هەر فەرمووت بۆچی؟ ئەمە لە پێناو چی؟ هەندێ جاری تر من تێکم یەعنی ئەمە ناکرێ تۆ ئەم سنوورانە ببەزێنی بۆیە ئەکرێ ئێمە مامەڵەیەکی زۆر پڕ لە شکۆ و پڕ لە ڕێز و پڕ لە ئیحترام بکەین لەگەڵ یەکترا. و مامەڵەیەکی پڕ لە ڕێزیش ببەخشین بە بەرامبەر و بە خۆمان و بە بەرامبەر و بە کۆمەڵگەکەمان و بە ژینگەکەمان و بە خێزانەکەمان. شتێکی ترمان بیر نەچێ کاک ئاری خاتوو ئەژین ئەوەیە ئینسان هەمیشە ئەبێ ڕامان و بیرکردنەوەی هەبێ ئینسان ناکرێ هەر شوێنی حەز و ئارەزوو و مەیلەکانی خۆی بکەوێ چیم ویست ئەوە بکەم لە شوێنێکا بێ تۆ پرسیار لە خۆت بکەی ئەوەی کە کردم دروست بوو؟ لە شوێنێکا بێ پرسیار لە خۆم بکەم ئەوەی لە تۆی لە تۆم ئەوێ خۆم نیوەی ئەوەم بۆ لە جەنابت ئەنجام داوە ئەوەی لە کۆمەڵگەکەم ئەوێ پێم ببەخشێ خۆم چیم پێ بەخشیوە؟ تاک هەمیشە خۆی ونەکا تاک هەمیشە لە خود سەنتەریەوە ئەڕوا بۆ کۆمەڵگە سەنتەری بۆ خێزان سەنتەری خۆی بیر چووە هەرچی گۆڕانکاریە لە تاکەوە دەست پێکا هەرچی گۆڕانکاری ژینگەیە لە تاکەوە دەست پێکا گۆڕانکاری خێزان لە تاکەوە دەست پێکا گۆڕانکاری کۆمەڵگە لە تاکەوە دەست پێکا داهێنانەکان تاکەی کەن گۆڕانکاریەکان تاکەی کەن تاک ئەندامێکی کۆمەڵگەکەیە بۆیە تاک دروست بوو کۆمەڵگەش دروستە بێ بەڵام تاک ئیفساد بوو تێکچوو کۆمەڵگەش ئیفساد دەبێ. خۆ یەک لە ناو باخێکی سێوە ئەونەی زەحمەتە سێوێک تێکچوو ئەگوازێتەوە بۆ کانی تر. بۆیە تاک شانەیە، دانەیە، دانەیەکە لە دانی شانەکان. بۆیە ئەبێ ئێمە گۆڕانکاریەکان ئینجا ئەو تاکە لەوەیە کەسێک پرسیارێکمان لێ بکا کاکە دەفەرموو ئێوە کۆمەڵگەیەکی باش بن بۆی من تاکێکی باش بم. ئێمەش ئەپرسین ئێمە کۆمەڵگەیەکی باشە بین تۆ تاکێکی باش بە فەرموو جەنابیشت تاکێکی باش بە بۆ ئەوەی کۆمەڵگەیەکی باش دروست بکرێ. کەوابوو هەموومان تەواوکەری یەکترین، با بەوە کۆتایی پێ بێنین کاک ئاری، نێر و مێ هەردوو بە جووتە بۆ وەتەن هەوڵێ نەدەن، دوورە دەرچوونی لە دیلی مەل بە باڵێ نافڕێ، تەواوکەری یەکترین، بەیەکەوە جوانین، هەموومان ئەو دانانەین. دەستەکانت خۆش بێ کاک عەدنان. سوپاس بۆ تۆ.